ئەگەر قسەی هەق لە من دەپرسی. تێر ئاگای نییە هەرگیز لە برسی. بە قەول و قەرار قەت مەخۆ فریو. بە هیوای جیران ویشکە تێکوشیو. جۆ بگرە زەریف بۆ ئەم نەزیلە. مەسپێرە هەرگیز دووک بە پشیلە. هەرچی خۆت نەکەی بێ سوودە کاکە. بە دەستی خەڵکی مار بگری چاکە. لە نێو خاس و عام ئەم قسە زۆرە. ماڵی خۆ نەخۆر بۆ چەکمە بۆرە. لای گەوج و نەفام نەسیحەت بایە. یاسین بۆ گوێلێک بلوێر بۆ گایە. ئەو کەسەی کوورەی نەوسی لە جۆشە. وەک کەری ماندوو مەحتەلی چۆشە. ناتەواوی هۆی قڕە و جەنجاڵە. بەڵام سفرەی پڕ هێمنی ماڵە. کە نائیلاجی ڕووی کردە ماڵت. حەریفی دایکت دەکەی بە خاڵت. پیاو قەرزی کۆن و خزمی دوور وڵات. دێنێتەوە بیر گەر زۆری بۆ هات. خزم بە کاری قیامەت نایە. مەعلوومە دنیا هەر بۆ دنیایە. بەو کەسە دەڵەن ئاقڵ و وشیار. دوو جار لە جێیەک پێوەی نەدا مار. بە کەسێک دەڵێن ئەقڵی تەواوە. خەمی نان بخۆ شووتی هەر ئاوە. جارێکت خواردم بە سندانت بێ. دوو جارت خواردم نووشی گیانت بێ. گاڕانەکەیان ڕادا بە زۆری. تازە دەپرسێ لە مانگا بۆری. ئاوری بن کایە بۆ سۆی لێ نایە. دزی خۆماڵی لە گرتن نایە. دز و خاوەن ماڵ گەر ببنە هاودەست. گا لە ڕۆچناوە دەردێنن بێ هەست. ئەگەر بکەویە بەر هەڵمەتی شێر. قەت پەنا مەبە بۆ ڕێوی بێ خێر. جوابی قوزەڵقۆرت سندان و دەردە. پێشینە دەڵێن جێ گڵکۆ بەردە. وەختێک دەزانی مەعنای حەوسەلە. بە کەوچکە ئاوێ نەکەویە مەلە. دەستێک نەتوانێ بیبڕی لە بێخ. دەبێ ماچی کەی وەک جەنابی شێخ. مردم لە داخی ئەو زلپانێرە. خۆی کردە وشتر لە ترسی گێرە. وا مەشوورە ساڵ هەوەڵ بەهاری. خۆشی و ناخۆشی دەکا دیاری. نەهاتە بەر بار ئەگەر کەری زل. بۆ خۆت بۆی بەرە بە شان و بە مل. وایان فەرمووە پیاوانی زانا. کۆسە چوو بۆ ڕیش سمێڵی دانا. بیستوومە لە زۆر پیاوانی ماقووڵ. شەڕ بە شمشێر و مامەڵە بە پۆڵ. پیاوی میوانگر چوو بۆ هەر جێیە. بێ منەت نان و خوانی خۆی پێیە. هەڵاتن عەیبە بۆ پیاوی شەڕکەر. بەڵام هێندێ جار پێی دەڵێن هونەر. خوای تەعالا کار بێ جێ ناکا. تا کێو نەبینێ بەفری تێ ناکا. بۆ ئەم نزیلەش جۆ ڕابدێرە. چێشتی پڕ کابان بێ خوێ یا سوێرە. ئەگەر گڵۆڵەی تۆ کەوتە لێژی. بە تەما مەبە کەس چاکت بێژی. حەز دەکەی دوور بی لە جێرە و کێشە؟ بە قەد بەڕەی خۆت پێ ڕابکێشە. پێم خۆشە گورگی وڵاتەکەی خۆم. بمخوا نەوەکوو شێری ئەرزەڕۆم. زگ گورگی سەر مەڕ بۆ وا فەقیری؟ خۆ تۆ هەوێنی نۆ مەنجەڵ شیری. هەرچی مێروولە کردی بە ساڵێ. وشتر لیسی دا هەر بە قەپاڵێ. ئاوت خواردەوە جارێک لە کانی؟ بەردی تێ مەخە خۆ تۆ ئینسانی. لەگەڵ کێ خواردت چایەکی تاڵی؟ خەیانەت مەکە بە سەر و ماڵی. هیچ عەیب ناکەی دەبوو داڕزی. ڕەفیقی قافڵە و شەریکی دزی. شایی لەگەڵ گورگ ئەکەی بە درۆ. بۆ مەڕیش دەکەی شیوەن و ڕۆڕۆ. هیوام پێت نییە زل و بێ خێری. بە کەر ناوێری بە کورتان شێری. ئەوەی دۆست دەیکا پێی ناکرێ دوژمن. هەر جارێ ناشتا دەکا درۆزن. جێی مست و زلە پێلەقە و شەقە. لە قەدیمەوە قسەی هەق ڕەقە. پیاو بە خزم و دۆست دەبێ کۆڵەوار. ناقەڵشێ هۆرە لە خۆی نەبێ دار. لەگەڵ ئەم بیر و باوەڕە چۆنی؟ دەڵێن چێشتی خۆش دیارە بە بۆنی. زۆر بە نەفامم دێتە بەر نەزەر. کەسێ لە ئەسپ دابەزێ بۆ کەر. دار ویشک دەبێ بە ئاواتی باز. جارێک لە سەری بخوێنێ ئاواز. بیستومە پاروو لە زار بکەوێ. بۆ کۆش چاکترە نەک ئێر و ئەوێ. ناهەقی کرا لە منی هەژار. جا فەرقی چییە چ گورگ و چ سوار. پێی ناوێ ئیتر ئەم فاک و فیکە. ئەگەر یەز دوورە خۆ گەز نیزیکە. بچۆرە جێیەک هیچ کەس نەتناسێ. خۆت هەڵبکێشە پڕ بە کراسێ. خۆ بە کوشت مەدە بۆ پارووی گەورە. بێ بەڵا نییە ئەو دووگە چەورە. هیچ سوودی نییە ئیشی بە پەلە. هەر بۆ کاری خێر باشە عەجەلە. دوژمنی زانا دەتکا سەربڵند. دۆستی بێ شعوور هەر دەتکا بە پەند. ئەو کەسە پیاوە بە خۆی نەخوڕێ. هیچ کەس لە پڕێ نەبووە بە کوڕێ. مەشهوورە دەڵێن بەرخ هەتا سەر. لە بن سەوەتە نابێ دێتە دەر. ناهەقتە ئەگەر هیوات نەبێ پێم. من بەرخی نێرم بە کارت دەشێم. نانت بخە بەر سەگی بێ زمان. مەیدە بە پیاوی سپڵە و پێنەزان. ئەم قسە گەلێ کۆن و لەمێژە. مردوو ئەگەر مرد لنگی درێژە. لە قەدیمەوە ئەم قسە قاوە. کوێر هەتا دەمرێ بە تەمای چاوە. دۆستی کەسێک بە کاتی فەرعانە. بەجێت نەهێڵێ ڕۆژی تەنگانە. ڕێوی بە تەنیا لە کون نەدەچوو. هەشگڵێکیشی دەکێشا لە دوو. ئەگەر کوپەڕۆن بەتاڵ بوو سەری. گورپە حەیای بێ ناچێتە سەری. ئەگەر مەیلیان بێ سوار و پیادە. دەبن بە هاوڕێی کوێرە ڕێ و جادە. بەرگەکەم شڕە لێمان ببوورە. کەوای سوور پڵاو دەخوا مەشهوورە. ئەمەش فەرموودەی قەدیمیەکانە. بەرد لە جێگای خۆی قورس و گرانە. قسەی قەدیمی لە کەس مەپۆشە. دۆم هەتا ڕووت بێ مەزاقی خۆشە. لە شار و لادێ ئەم نەقڵە باوە. جای شین بە جێگای سەختەوە ماوە. ئەم قسە ئەگەر تاڵیشە هەقە. دۆ هەتا زۆر بێ کەشک هەر ڕەقە. دووڕوو هەر وایە پیشە و ڕەفتاری. هەم لە ناڵ دەدا هەم لە بزماری. قەدیمی دەڵێن بۆ دەستەوەستان. هیچ فەرقی نییە گەرمێن و کوێستان. سەگ پشت ئەستوورە پەلامار دێنێ. بە قەوەی کلکی ئێسک دەشکێنێ. سەفەر و سەودا دوو بەڵگەی چاکن. تاقیکەرەوەی پاک و ناپاکن. ڕەنگە دەرنەچی لە ئیمتحانم. ئەگەر عەیبی تۆ تەواو بزانم. عەیبەکانی خۆت بێتە بەر چاوی. ڕەوا نابینی بە کەس بەدناوی. عەیبەکانی خۆت بێتە بەر چاوی. ڕەوا نابینی بە کەس بەدناوی. مەشهوورە دەڵێن خزم بە ددان. گۆشتیشت بخوا ناشکێنێ ئێسقان. کەس بە ڕواڵەت لێت مرچ و مۆنە. خوێن نابێ بە ئاو نەزیلەی کۆنە. هەر خوویەک مرۆ و گرتی بە شیری. بۆی تەرک نابێ زەمانی پیری. تازە خۆت دەکەی تووش دەردەسەری. بە پیری سەری کەڵاش میکەری. بۆ ئیشی بچووک قەت تێک مەکۆشە. گۆم هەتا قۆڵ بێ بۆ مەلە خۆشە. ئەوەی نەفام و بێ هۆش و جۆیە. کوتەک دەزانێ قۆناغ لە کوێیە. ئەمینی خەڵکە پیاوی داوێن پاک. ئالیک زیاد دەکا لە خۆی ئەسپی چاک. بە دەست مسی قاڵ بکەی بە هەویر. نەک دەستە و نەزەر لە خزمەت ئەمیر. ئاشەکەمان هەر ئەوەندە دێنێ. کاکی ئاشەوان خۆی بیقرتێنێ. گەورەیی خەرجی پێویستە مەگری. کێبانی زۆرە زیاترە بەفری. وەک خۆ هەڵکێشان عەیبێکی زلە. بە کروزانەوەش دێتە خوار پلە. دەزانم لای تۆ ئەم قسە تاڵە. قەباڵە ئەگەر زۆر هات بەتاڵە. هەتا قەباڵەی خوێندنەوە ڕێوی. کەوڵی لە حاجەت خرا لە کێوی. ئەوەی پاش ملە شا سەر دەبڕێ. شەرتە ئاشکرا قسەی دەربڕێ. کەو ئەو کەوەیە بەرامبەر بە کەو. بخوێنێ ترس و باکی نەبێ لەو. لە مردن ترسی نییە کوڕی شێر. هەر بۆ سەربڕین چاکە بەرخی نێر. بۆ مەرگە دەڵێن جەژنە پیرۆزە. کە لەگەڵ گەل و ئاواڵ و هۆزە. براگیان هێشتا ئەسپ نەکڕاوە؟ ئاخر هەڵبەستن خەیاڵی خاوە. هەتاکو ماوین هەوڵێ هیممەتێ. من تۆم بۆ چییە لە قیامەتێ؟ ئەوانەی خاوەن باخ و بێستانن. خەجاڵەتباری چلەی زستانن. گۆشتخۆرن هەمووی دەعبای ئەم ناوە. کەچی هەر نێوی گورگ بەدناوە. تۆ پێت ڕەوا دیم ئەم کارە جوانە. نەقڵی کەڵاشی مام ئاشەوانە. دیارە هەموو کەس خۆشی دەوێ نان. بۆیە لەسەر دڵ دادەنێ گاوان. قەت لە شوون چوان نەچێوە چاکە. بەس لێر و لەوێ کای کۆن بە باکە. پیاو لە دۆستی کۆن نابێ واز بێنێ. ئاو دەڕوا هەر زیخ بەجێ دەمێنێ. ئاو بتبا مەچۆ سەر پردی نامەرد. چش با بخنکێی بە سەد ئێش و دەرد. وتیان بە گورگ تۆ دەبی بە شوان. دەستی کرد بە قوڕ پێوان و گریان. وتیان بۆ دەگری خۆ وتیان بۆ دەگری خۆ کەسبی چاکە. وتی دەترسم درۆ بێ کاکە. نەمدیوە ئیشی هێندە ناقۆلا. بە سەر دڕی خۆی ناقایلە جۆڵا. شوان دەڵێن شوانی پێ ئیفتخارە. نان چنینەوەی لا عەیب و عارە. هەر کچێک دایک تاریفی دەکا. بۆ خاڵی دەبێ شوو بەوی دەکا. سێ شت خەم لە دڵ دەردەکەن تەواو. ڕووی شۆخ و شەنگ و شینایی و دەم ئاو. وەک فەرموویانە پیاوانی حاڵی. قەت بۆ گا نابێ گوێلکی خۆماڵی. پەندێکی تریش هەیە لەم بارە. دەڵێن گای جووتی بە گوێلکی دیارە. قەدیمی دەڵێن درشت و وردی. زۆر سەیرە گڵمەت بگرێ بۆ بەردی. مریشک بۆ خۆی وەسەر نەکا خۆڵ. ناکرێ بەسەریا بە هیچ شان و قۆڵ. لە قەدیمەوە خواوەندی زانا. بۆ هەر زاڵمێک زەواڵی دانا. ئاوا بەڕێوە دەبەی کار و بار. بە زستان قومار بە هاوین شەوکار. سەرباری خەڵکە تەمبەڵی بێ خێر. دەستی ماندووە لەسەر زگی تێر. بەو مەرجە بەجێ نەمێنی لە گەل. وا مەشهوورە شوان هەتا بخەوێ. مەڕەکەی زیاتر لێی دوور دەکەوێ. نانی ڕۆژ پەیدا بکە و نانی شەو. هەڵمەگرە هەرگیز منەت لەم و لەو. دەزانی ئەوەی ژیر و بە بیرە. خەتی خوار لە بن سەری گای پیرە. شوێن بۆ سەر پیشەی خۆی دەچێتەوە. جا لەسەر پەنجی خۆی دەڕوێتەوە. ئەمەش بزانە پیاوی وریا و ژیر. شانازی ناکا بە باب و باپیر. بە من چی دوێنێ باوکی تۆ خان بوو. خاوەن دیوەخان سفرە و میوان بوو. شەرتە تۆ ئەمڕۆ غیرەت بنوێنی. بۆ خۆت بەڕێی خۆت لە قوڕ دەربێنی. ئیمڕۆ بخەوی بە تەمای سۆزی. لە قوژبنێکا گەنجێ وەدۆزی. ڕوو بە ڕوو دەبی لەگەڵ ژینی تاڵ. چونکێ بە خەیاڵ کەس نەبووە بە ماڵ. بە ڕۆژ بگەڕێی بە تاڵ و حەتاڵ. شەو بە دەستی پڕ ناچیتەوە ماڵ. کێ ڕۆژی ڕووناک چرای هەڵکرا؟ شەو نەوتی نابێ بیکاتە چرا. تا شێوت چەورە دێنە دەورت کەس. باوک بێ برا ئامۆزا فرەس. سا وەرنە سەیری ئەم نەقڵە خۆشە. من دەڵێم نێرە دەڵێ بیدۆشە. کۆنە بەرگی خۆت پینە و پەڕۆکەی. نەک تازەی خەڵکی لە بەرە خۆکەی. هەنجینی خەڵکی کە دەست نەدا بۆت. قەناعەت بکە بە دۆشاوی خۆت. پشیلە دەمی بۆ دووگ نەدەچوو. دەیکوت پێم ناخورێ چەند سوێرە پەکوو. سەگ ئەگەر نەمرێ لە قەساب خانە. لێی زایە دەبێ ئەو عومرە جوانە. برا وا چاکە نەیکەیە لایی. برامان برایی کیسەمان جیایی.